سڵاو هاوڕێیان، دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابانس Universe م. لە ڤیدیۆی باسی کۆتا وەرزی زنجیرەی Squid Game ی کۆریتان بۆ دەکەم، هەروە ڕام چیە لەسەر کۆتاییەکەی، هەروە چ شتێک چاوەڕێ دەکرێ و هەروە بەراوردی ئەو وەرزە لەگە وەرزەکانی تر چۆن و چۆن نییە و ئایا ئەو وەرزە بەپێی ئەو چاوەڕوانکردنانە بوو یان نا. بەس پێشەوەی بۆتان باس بکەم کە زنجیرەی Squid Game چۆن و چۆن نییە و ڕای من چیە لەسەری، لایکی ئەو ڤیدیۆ لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە، بۆ ئێمە زۆر زۆر گرنگە لە حالی حازردا. و هەروەها بۆ ئەو کەسانەی کە زانیاریان نییە، زنجیرەی Squid Game پڕبینەرترین زنجیرەی مێژووی کۆمپانیای Netflix ە، کە زنجیرێک بوو کە ئەو کاتەی دەرچوو یعنی بە تەواوەتی تەقیەوە. بەس ئەو گەورەترین کێشەکەی من لەگەڵ Squid Game چ بوو؟ کە season ی یەکەم تەسەور دەکەم و ئەوەندەی کە لەسەرم خوێن ئەو داتایم کە دەست کەوتیە، کە ئەو کەسەی کە نووسەرە و هەروەها دەرهێنەری زنجیرەکەی خۆی هەر وابزانام داینابوو یەک season بێ و ئەو message ەی کە دەویست بیگەینی زۆر بە جوانی گەیاندی، لە ڕووی ئەوەی کە نیزامی سەرمایەداری و نیزامی ئەوەی ئەو وڵاتانەی کە ئەگەر ئیش نەکەی چیت بەسەر دێ، یان چۆن مەجموعە دەوڵەمەندێک کۆنتترۆلی ژیانی هەموو ئەو کەسانی تر دەکەن لە وڵاتیان ئی وڵاتانی تریش. بەس دوای ئەوە کە شتەکە بووە زۆر پڕبینەرترین و خەڵکێکی زۆر زۆر حەزی لێ بوو، شێوازی دروستکردنەکە و شێوازی گێڕانەوەی چیرۆکەکە تایبەت بوو، بۆیە کۆمپانیا Netflix هەڵسا بە دەرهێنانی season ی دووەم و هەروە season ی سێم. تامان season ی دووەم و سێم پێکەوە record کرا. بۆ کەسانی کە زانیاریان نییە، خۆی مەفروز بوو پێکەوە پەخش بکرێ، بەس لەبەرەوەی تقریبا پێکەوە دەگەیشتە نزیکەی 13 حەڵقە و هەروەها ڕووداوی زۆر زۆر تێدا بوو، ڕووداوەکانی بێتام بێتام، ینی ڕووداوی تێدا بۆیە خەڵک بە شێوەیە پێی هەزم نەدەکرا و لە هەمان کاتدا هەستیان دەکرد کە زوڵم لەم زنجیرەکە دەکرێتن و بە تەواوەتی مافی خۆی وەرناگرێتن. بۆیە ئەگەر تەماشە بکەی season ی یەک کە دەرچوو 4 ساڵ چەند ساڵ پێش ئێستا و لە هەمان کاتدا season ی دووەم هەر ئەو ساڵ دەرچوو مانجی 12 و پاش 5-6 مانجی season ی سێ دەرچوو، ئەوە دەلالەت لەوەی دەکات کە هەردوو وەرزەکە پێکەوە record کرایە، وەرزی دووەم و سێم، بەس کردیانە دوو بەش، بەس بە season ی دوو سێ بڵاویان کردەوە. خۆی وەرزی دووەم زۆر زۆر ئەمن ڤیدیۆم دروست کرد بوو لەسەری، هەوڵ دەدەم کە لینکەکەتان لە ئەوەی بۆ دابنێم لە description کە بیبینن. Season ی دووەم بگرە لە season ی یەکەم خراپتر نەبوو و لە زۆر شتی ینی تۆزێک شتی زۆر تایبەت و جیاواز تێدا بوو، ینی نامەگەیاندنی ڕاستەخۆ ناڕاستەخۆی زۆر زۆر تایبەتی تێدا. بە season ی سێ وەکو season ی یەک و دوو نەبوو، زیاتر کۆکراوەی ئەو هەموو ڕووداوانە بوو کە لە season ی یەک و دوو ڕوویدا بوو، کە دەبا شتێک بەرامبەری کرا بەیان دەبا شتێک بەرامبەر ڕوویدا بە زیاتر بەرەو ڕتمی ئەو ئاکشنەی دەڕۆن، ینی ئەوەندە focus لەسەر ئەوی بوو کە ڕووداوەکان چی بەسەر دێ و زایدن یاری تازە بخەنە ناو یاریەکەم ناو Squid Game. ئەوەندە مشکیان لەسەر نەوە بوو لەسەر background ی هەموو کەرەکتەرەکان و یان ئەو کەرەکتەرانە بۆچی گەیشتونەتە ئەو حەدە و یان بۆچی تەماحیان ئەوەندە زۆرە بە هیچ شێوەک لە شێوەکان تێر نابن، بەو شەرتەی کە هەر یاریەک دەکرێ خۆیان باش دەزانن ژمارەیان لەوانەیە ببێتە نیوە یان لە نیوە زیاتریش کەمتر بێتەوە، هەروە ریسک و قومار لەسەر ژیانی خۆیان دەکەن لە پێناو پارە و لە پێناو ئەوەی کە بەڵکم جاری داهاتوش نەزاتیان بێ وەکو جارەکانی تر لە یاریەکە. ئیتر بۆیە پارەکەی ئەوی بۆیان دەبینێتەوە لە کۆتاییدا زۆرتر بێ. بۆیە ئەگەر دەبینی لە season ی دووەم و سێمەوە بە تەواوەتی کە کاتی دەنگدان دەکرێت، زۆربەی کات دەنگدانەکان لەسەر ئەوەیە کە یاریەکە بەردەوام بێ. ئیتر هەمووشیان باش دەزانن احتیمالێکی زۆر ژیانیان لەدەستدەن، بەس هەمویان گەیشتونەتە ئەو ئاستە و گەیشتونەتە ئەو لوتکەی کە هیچ نەماوە لە دەستی بدەن، بۆیە ئامادەن بە هەموو شێوەیەک لە شێوەکان ئەو قومارەی بکەن بۆ ژیانی خۆشیان بخەنە مەترسیەوە. بۆیە بەڕای من season ی سێ season ێکی سەریع و خۆش و ئەحداسەکان لە دوو یەک ڕوودا. بەس ئەوەندەی من کێشەم هەبوو لەگەڵ season ی سێ ئەوە بوو کە ئیهتمام زۆر بە یاریکەرەکان نەدەدرا، ئەوەندە ئیهتمام بە background ی ناو یاریەکە و زیاتریش بە ئیهتمام زیاتر بە ئەوەی دەدراتن کە VIP ەکان و زایدن VIP ەکانی ئەمجارم زۆر بەدڵ نەبوو لە چاو VIP ەکانی season ی یەک، چونکە VIP ەکانی season ی یەک زۆر واقعی تر بوون. زۆر ئەو نوع VIP یانەی کە مەسەلەن بۆ نمونە ئەوها پارەیان هەیە، پارە گەیشتوتە ئاستێک لایەن هەرچی fantasy کە مرۆڤ گەیشتوتێ یان مرۆڤ نەگەیشتوێت تاقی بکەنەوە. بەس لە season ی سێ هەز دەکەم VIP ەکان تۆزە cute بوون، ینی زۆر زۆر ئەوە نەبوون، ینی وەکو season ی یەک هەمووی وەحشی و ئەوی شتی قۆڕ و سەقەتە بیکەنەوانە زیاتر هاتبوون. متعە لە جۆکەی بین و بینم زان یاریەکە چۆن دەکرێت و یاریەکە چۆن ناکرێتن. و هەروە شتێکی تریش لەسەر یاریەکانی وەرزی سێمی، یاریەکان بەڕای من زۆر زۆر عەجایب و زۆر زۆر خۆش بوو. ڕاستە یاریەکان زۆر فکرەکانیان زۆر سەتایی بوو، بەس شێوازی جێبەجێکردن و شێوازی دەرهێنانی یاریەکان و هەروە شێوازی record کردن لەو شوێنانە و ئەو. ڕەنگە جیاوازانە کە بەکار هاتووە لەسەر دیوار و لەسەر سەقف و لەسەر دەرگا و لەسەر ئەوە بە تایبەتی زۆر زۆر تایبەت بوو. ئیتر بۆیە ئەمن یاریەکانی ئەو لە ڕووی composition و لە ڕووی color grading و لە ڕووی هەموو ئەو شتانێک کە ڕەبتی هەیە بە ڕەنگ و ڕووناکی و بەو شتانێک دەمبینی شتێکی زۆر تایبەت بوو. یعنی بەڕای من لە season ی 1 و 2 خۆشتر بوو. هەروە هەندێک لەو character انەی کە بۆ نمونە ئەو داکە بە تەمەنەکە لەگە کوڕەکەی کە کوڕەکەی کوشت، کە دەیگۆ بە کوڕەکەی دەگۆ ئەمنی بکوژە، ئەو نەیکوشت، تاوان ئەو کوشتی و ئەخیرن. بەڕای من زۆر زۆر ینی تا حدێک منطقی بوو یان منطقی نەبوو ناتان پێت بڵێم، بەس ڕەد فعلی پاشوی کە ئەو مۆزوعی زۆر بە گەرمی وەی نەگربووە تا ئەو دقی انتحار دەکاتن، ئەمن ئەوم پێ هەندێک هەزم نەدەکرێنەوە. منداڵەکەی خۆی بەخۆی کوشتیتی، تاکە کوڕیتی کە بەخۆی کوشتیتی، کە هەموو تەمەنای ئەوە بوو کە ئەو لەو یاریە بە سەلامەتی بێتە دەرێ، بەس لەگەڵ ئەوەش خۆی قەراری دا ئەوە بیکوژین. لە هەمان کاتدا ئەو ئاستەی کە لەگەڵی پێشکەشی دەکرد، ینی پاشەوەی کە کوژراوە، زۆر زۆر تەبیعی بوو، ینی پێ نەدەچوو کە یەکێک بی کە تازە منداڵەکەی کوژراوی و بە خۆشی کوشتبی هەتا ئەو دەقەی کە انتحار دەکاتن. و هەروەها ئەو شتانەی کە لای من زۆر زۆر تایبەت و جیاواز بوو، کە ئەویش ئەوە بوو کە کاتێک frontman character ی سەرەکی 456 بانگ دەکاتن، کە چەقۆی دەدا، چەقۆکەی دەداتێ، دەڵێ دوای ئەوە بە فلاش باک دەبینی کە ئەو چۆن کاتی خۆی تووشی هەمان مەوقف و هەمویانی کوشتووە، کە پێش پێی دەڵێ ئەژوو دەتوانی بە سەلامەتی لەگەڵ خۆت و منداڵەکە لەو یاریە دەربچیتن. شەو ئەو چەقۆ هەمویان زۆریان خواردی، هەمویان خەویان قورسە، دەتانی بە ئیسراحەت چەقۆکە لە ملیان بدەی، ئەلێرە بەبی هەستی پێ بکەن دەنگیان بێ هەرمیان بکوژی لە یاریەکە دەرچی. ئیتر لەوێن دەرەوە ئەو پێم سیر بکەنی زانی بۆ تا ئێستا frontman ئەو player ی number one ە، کە ئەو 456 character ێکی زیرەک و تایبەت و زۆر survival ە، ینی بە هیچ نوعێک لە نوعەکان کۆڵ ناداتن، ئیلا دەوێ بژیتن بەردەوام بی لەو یاری کە دەیکاتن. بەس ئەوەندەی کە بەدڵم نییە بە تەواوەتی لە زنجیرەکە لە هەموو وەرزەکان، کە بە هیچ شێوەیەک لە شێوەکان لە season ی دووەم درکی بۆی نەکرد کە player ی 001 کە ڕقم یەکە دەبی نیشانەی سەرسوڕمان و پرسیار و شتوای لەسەر دروست کاتم، بەس هیچ دروستی نەکرد. و هەروە کە زانی frontman ئەوە هەر ئەو نیشانەشی لەسەر، یعنی پێشتریش ئەو نیشانەی نەبوو لەسەری، ئەو پێم سەیر بوو. بەس لێرە frontman کە بە هەموو شێوەیەک لە شێوەکان تووشی ئەو موقفە بوو کە چۆتە ئەو یاریە و کە ئەو یاری کردیە، کە لای خۆی هەستێک دروست بووە مرۆڤ بە تەبیعەتی خۆی ئینسانێکی وەحشیە، هیچ دوورە لە هەموو moral ی ئەوەی کە باش بێ ئەو شتانە، بۆیە هەرەمیان تووشی هەمان مۆقفی ئەو بن هەمان شت دەکەن. ئیتر بۆیە لای ئەو زۆر زۆر گرنگ بوو کە ئەو چەقۆی بداتێ بۆ خۆی بیسەلمێنی کە ئەو کەسە هەر کەسێک تووشی هەمان مۆقفی وێ بی هەمان ئاکشنی و هەمان شت دەکاتن. بەس player ی 456 کە یاریکەری 456 کە هێشتا لە ناو ناخی هەر باشی و پاکی مایە، ئەو شتەی نەکرد. ئیتر بۆیە بەڕای من ئەوە جوانترین twist بوو لە ناو ئەو وەرزەی کە وەرزی سێمە دیتم، کە بە هیچ شێوەیەک لە شێوەکان نەیتوانی ئەوەی بۆ خۆی بسەلمێنی و بەڵکو ویژدانی خۆی مرتاح بکاتن کە هەر کەسێک تووشی هەمان مەوقفی وەکو ئەو هەمان شێوە هەڵسوکەوت دەکاتن و هەڵدەستێ بە کوشتنی هەر هەمویان، بەس بۆ ئەوی لە یاریەکە بباتەوە ببێتە خاوەنی ئەو هەموو پارەیە. بەس لێرە کە بووی ئەو هەموو هەوڵەی دا کە بۆی ئەو ها وەکو ئەو بکان نەیکرد، ئەو بەڕای من یەکێک بوو لە شتە هەرە تحفەکان کە لەلایەن نووسەرەکە کرابوو، پێشم خۆش بوو. و لەمان کاتە چەقۆکەی پێ بوو، player ی 456 ئەو چەقۆی بەکارنێنە ئەتا ئەو کاتەی هەستی کرد کە مەترسی لەسەر خۆی و ژیانی منداڵەکەی هەیە. ئەو شتانە شتە تایبەتەکانی ئەو زنجیرە بوو. لە هەمان کاتدا کاتێک کە لە ئەخیر یاری کە هەمویان زۆربیان دەکەونە خوارەوە و ئیتر هەمویان تەماحی دەیانگرێتن، ئەو کات کە باوکی کوڕەکەش دەکاتە خوارەوە، هێشتا دەستیان بە یاریەکە نەکردووە، کە ئەوەکەی پاڵ دەداتن، خۆ دەتوانی منداڵەکە فڕەداتە خوارەوە، بەس ئەو هێشتا بە زەمبی ئەوەی دەژیتن کە ئەو هەموو کەسە بوونەتە هۆکار بۆی بمرن و یان لێ دوورکەونەوە، کە لەبەر ئەوەی ئەو تۆزێک بە خۆپەرستانە بڕیاری داوە لە ژیانی کاتێک کە چۆتە ئەو یاری ئەو هەموو کەسە بە واستەی ئەو مردووە. بۆیە باشترین بڕیار و جوانترین کۆتایی بەڕای من کە بینی بم لەو زنجیرەیە کە شایانی ئەوەی بی کە ئەو زنجیرەی بە تەواوەتی دابخرێتن، کە ئەو بوو کە بڕیاریدا خۆی بکوژیتن و دووبارە بۆ frontman ی سەلماندی کە نەفەری باش هەرمایە و هەرچەند تووشی مواقف و هەرچەند تووشی شتی دەوروبەری فاکتەری دەرەکی خراپ بێ، ئەو کەسە ئەگەر لە ناخەوە هەر پاک بێ، لە ناخەوە ڕەسەن بێ و لە ناخەوە هەر کەسێک بی کە لەسەر پاکی و لەسەر باشی گەورە کرایە، تووشی هەرچ مەوقفێک بێ هەر بەردەوام دەبێ لەو پاکی خۆی. ئەو بەڕای من جوانترین message بوو کە گەیاندی زنجیرەکە و لە هەمان کاتە بۆ frontman ی سەلمان کە ئەتوو. کەسەکی مانای ئەوە نییە کە تووشی ئەو مەوقفە بی هەموو کەس خراپە وەکو تۆ، خەڵکی باش هەر هێشتا هەیە و هێشتا زۆرە. بەس شتێکی تریش کە زۆر بەدڵم نەبوو کە ئەو story ی کە لە بینی frontman و برایەکەی کە ئەوها بە تەواوەتی کۆتایی هات و لە هەمان کاتیشدا ئەو شتانە بەدڵم نەبوو، زایدە ناردنی پارەکەی کە بۆ برای خۆی کە ئەو منداڵی بەخێو بکات و خاوەنی ئەو هەموو پارەی و لە هەمان کاتدا پارەی کۆنی یاری یەکەم کە براوە بوو کەرەکتەری 456 کە ناردی بۆ کچەکەی ئەوانە، ئەوە بە نەوعەک لە نەوعەکان دەیویست زەمیری خۆی مرتاحکە، ویژدانی خۆی مرتاحکە frontman کە شتێکی باش لە ژیان بکات و تۆزێک سوودی هەبێ دەوروبەرەکەی، یعنی دڵی دەوروبەرەکەی خۆشکە یان ژیانی دەوروبەرەکەی بگۆڕی بە شتێکی باش کە بیکاتن لەو هەموو شتە خراپەی کە بەردەوام بووە لە کردنی و بەردەوام بووە لەوەی کە وازی لێ نەهێناوە. ئیتر بەڕای من ئەوە حەلی plan B frontman ی بووە کاتێک کە بینی کەرەکتەری سەرەکی خۆی کوشت و کەرەکتەری سەرەکی ئەوانی نەکوشت کە chance ی هەبوو، ئەوە plan B بوو بۆ ئەوەی تۆزێک زەمیری خۆی مرتاح کاتن کە هەست بکاتن هێشتا ئەویش باشە بەس ئەو لەبەر زروفەکان وەلی هاتووە خراپ بێتن. و هەروەها شتێکی تریش کە لە کۆتایی زنجیرەکە دەیبینی کێت بلانچێت کە ئەو یاری دەکچیە وابزانام دەیکەن فەڕاکانی لاس ڤێگازە یا نا لۆ ئەو sorry لۆس ئانجلس لە کالیفۆرنیا کە لەوێن دەرەوە ئەو کەرەکتەری frontman دەبینی، ئەوە لێرە پێشان دەدا کە ئەو زنجیریە وەکو Money Heist و وەکو La Casa de Papel ئەوانە کە یەک زنجیرەن بە تەواوەتی نێتفلیکس دەیدۆشی ئەممان دۆشین. یعنی باوەڕکە تا 10-15 ساڵتی Squid Game بە هەموو نوع version ێک دەردەچێ، بە ئەفلام کارتۆن، بە ئەنیمەیشن، بە ئەمریکی، بە کۆری، هیچ ئەو تەوا بوو، بە عەڕەبی، بە دار و بەر دەری دەکەنە بەرەوەی ئەو cash cow ەیە، ئەو مانگایە کە ئەو پارە زۆرەیان بۆ فڕداتن. بۆیە بە تەواوەتی بەردەوام دەبن لە دەرهێنانی ئەو زنجیرەیە بە هەموو زمانەکەەوە. بۆیە لێرە بۆت بە دیارێکی کە ئەو زنجیرەیە بە تەواوەتی فرۆشراوە، بە نوسخەکی ئەمریکی دەردەچیتن، بەس ئایا کەی ئەوە دیار نییە جارێ. بەس نێتفلیکس لە فۆرمی تازەی وابزانم مانگی هەفتە بڵاوی دەکاتەوە کە ئەو پلان و update انەی چیە بۆ production ەکانی داهاتوو بۆ ئەو زنجیرە و فیلمانەی کە لەسەر ئەستۆی کۆمپانیا نێتفلیکسە. لێرە ڤیدیۆیەکە کۆتایی پێدێنم، هیوادارم بەدڵتان بوێ و لایکی ڤیدیۆکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە. خواتان لەگەڵ.